بەڵێ ئازیزان، لەگەڵتان بەردەوامین و ئەچینە لای تەوەرێکی دیکەی پرۆگرامەکەی ئەمڕۆمان. بەردەوام باس لە پیسبوونی ژینگە و مەترسیەکانی پیسبوونی ژینگە ئەکەین و هەموومان پێکەوە باسیەکەین، بێ لەوەی کە بزانین کە پشکی شێر لە پیسبوونی ژینگەیە بەر خۆمان ئەکەوێت، خۆمانین کە هۆکاری ئەوەین کە ژینگەکەمان پیس بکەین. ڕەنگە دەستلێدانی پیلێک یان فڕێدانی بۆ ناو ئەو خۆڵەی ماڵەکەت یان فڕێدانی بۆ ناو ژینگە، فڕێدانی بۆ سەر جادە بەلای هەموومانەوە کارێکی زۆر ئاسایی بێت، بەڵام نازانین کە ئەمە بە شیبوونەوەی ئەمە، بە تێکەڵبوونی ئەم پاتریە لەگەڵ خۆڵ و ئاوە، بە ژەنگگرتنی ئەم پاتریە لە داهاتووە، پاشان بارانبارین و تێکەڵبوون و شیبوونەوەی هەموو ئەو مادانەی کە چەند مادەیەکە لەناو ئەم پاتریە هەیە لەگەڵ خۆڵ و ئاوەکەی، ئەبێتە هۆی پیسبوونی خۆڵ، پیسبوونی ڕووەکەکان، پیسبوونی ئاوی ژێر زەوی و تەنانەت مەترسی بۆ ئاژەڵەکانیش هەبێت کە ڕەنگە ئاژەڵەکان لەو شوێنەیە ئەو پاتریە بخوات یا لە خۆڵی ئەو شوێنەیە بێت کە ئەم پاتریەی تیایە. ڕەنگە ببێتە هۆی ئاگرکەوتنەوە کە ئەمەش مەترسییەکی زۆر گەورەی پاترییە لەناو ژینگەیە. باس لەوە ئەکرێت کە یەک پیل ئەتوانێت یەک مەتر خاک پیس بکات و هەروەها یەک پیل ئەبێتە هۆی پیسبوونی 1000 مەتر لەو ئاوەی کە من و ئێوە لە ماڵی خۆماندا بەکاری هێنین. کەواتە فڕێدانی پیلێک زۆر گەورەیە بۆ پیسبوونی ژینگە، بۆیە هەموومان پێویستە ئاگاداری بین. بە خۆشحاڵیەوە لە ئێستادا ڕێکخراوێک هەستاوە بە کۆکردنەوەی ئەو پیل و پاتریانەی کە بەکار هێنراون یاخود لە کار کەوتوون لە تەواوی شوێنە گشتیەکانە، هەڵمەتێکیان ڕاگەیاندووە، هەروەها لە ماڵەکانە هەر یەک لای خۆمانەوە ئەتوانین هاوکاری ئەم ڕێکخراوە بکەین، چونکە کارێکی ژینگەدۆستیە، کارێکی مرۆڤدۆستانەیە و ئەبێتە هۆی پاکڕاگرتنی ژینگەکەمان و پیس نەبوونی لە داهاتووە. بۆ گفتوگۆکردن لەسەر کاری ئەم ڕێکخراوە میوانداری زۆر بەڕێز مامۆستا جیاد محەمەد چالاکوانی مەدەنیمان کردووە. مامۆستا جیاد سڵاوت لێبێت ئەم کاتەت باش. سەرچاو زۆر سوپاس. مامۆستا هەندێک شتم وت لەسەر فڕێدانی پاتری و فڕێدانی پیل و هەر شتێک کە لە ماڵەکانمانە بەکاری هێنین، بەڕاستی ئێستا زۆرە پیل و پاتری بەکارەهێنرێت و پاشان بە کەڵک نامێنێ فڕێ ئەدرێتە ناو ژینگەوە. سەرەتا با لە پڕۆژەکەی بەڕێزتانەوە دەست پێ بکەین، پڕۆژەیەک بۆ کۆکردنەوەی پیل و پاتریە بەکارهاتووەکان. بەڵێ. فەرموو. زۆر سوپاس بۆ ئەم دیدارە. لە ڕاستی ئێمە ئەم دیدارە بەوە دانین کە ئێوە پشتیوانی لەم پڕۆژە باشە ئەکەن کە پڕۆژەی هەموومانە و هیچ کەسێک بەدەر نابێت لەم پڕۆژەیە لە ڕاستیا. و سڵاوم هەیە لێرەوە بۆ بینەرانی ئەم بەرنامەیە. ئێمە ڕێکخراوێکمان هەیە، ڕێکخراوی ئازادبوون، کە نزیکەی بۆ ماوەی 4 ساڵە دامەزراوە. ئەو ڕێکخراوە بۆ پەرەپێدانی گەشەی مرۆیی و تاکگەراییە، بەڵام کۆمەڵێک چالاکیمان هەیە، کۆمەڵێک تیممان هەیە، یەکێک لەو تیمانە تیمی پەروەردەییە کە 20 تا 30 مامۆستا کۆبۆتەوە لە دەوری ئەم تیمە، کۆمەڵێک چالاکیمان هەیە، کۆمەڵێک پڕۆژەی زۆر باشمان هەیە. یەکێک لەو پڕۆژانەمان ژینگەپارێزییە و دەستبردن بۆ ژینگەپارێزی و هەوڵدان بۆ ژینگەپارێزییە. بیرمان کردەوە لەوەی کە باتریە شکاو پکاوەکان، چونکە بۆ ئەڵێن پاتریە شکاو پکاوەکان، هەندێک جار باترێکان، باتری سەیارە و باتری تریش، ئەگەر تەنها ئەوە بێت لە کەڵک کەوتبێ و نەشکابێت، پێم وایە ئەبرێت بۆ شوێنی خۆی بۆ recycling، بەڵام بە هیچ جۆرێک پیل نابرێت بۆ recycling، پیلە کۆنەکان فڕێ ئەدرێت و باترێ شکاوەکانیش دیسان فڕێ درێتە ناو خاک و خۆڵەوە یا ئەچێتە ناو سەرچاوەی ئاوە، کە ئەمە ترسناکیی یەجگار یەجگار زۆری هەیە. من پێم خۆشە لەوێوە دەست پێ بکەم کە لە ڕاستیا ئێمە ئەمەمان لە پڕۆژەی پێنجوێنەوە وەرگرت، برادەرانی پێنجوێن کۆمەڵێک کەسایەتی و کۆمەڵێک ڕێکخراو هەستاون بە پڕۆژەیەک بۆ پێنجوێنیان ناو ناوە پێنجوێنی فێربوون، کە لای ئێمەوە وەکو تیمی پەروەردە یەجگار یەجگار گرنگی پێ دەین. ماوەی 2 مانگ زیاترە بێت مامۆستا محەمەد خانیان بانگ کردووە کە ڕۆژانە وانەی پەروەردەییان پێڵێتەوە و هەموو کەسێک بانگ کەن و خۆشبەختانە لەوێ حکومەتی ئەوێش با بڵێین قایمقام و شارەوانی و ئەمانە چوونەتە پشتیوانی ئەم مەسەلەیە و لەگەڵ ئەوەشا هەوڵی ئەوە ئەدەن کە خۆی پێنجوێن سەوزە بەڵام ئەونەی تر و زیاتر و زیاتر سەوزی بکەن. ئەمان دەستیان کردبوو بەم پڕۆژەیە، ئێمە پشتیوانیمان لێکردن و لەوێوە ئێمەش دەستمان پێکرد و ڕاگەیاندنێکمان بڵاو کردۆتەوانێ. و جگە لەوەی کە ڕاگەیاندنەکەمان بڵاو کردۆتەوە بۆ ئەوەی کە هەموو خەڵک بێتە پشتیوانی ئەم مەسەلەیە و هەوڵی ئەوە بەین کە ئەم باتری و پیلانە کۆ بکەینەوانێ و لە شوێنێکی تایبەتی و لە دەفری تایبەتیا کە قەباغی هەبێ ئەو دەفرە و بڵاو نەبێتەوانێ کۆی بکەینەوانێ و ئەو کاتە بیگەینین بە شوێنی تایبەتی. شوێنە تایبەتیەکان وەکو لێرە فەرمانگەیەک هەیە، فەرمانگەی دەستەی ژینگەپارێزی و چاککردنی ژینگە هەر لە سلێمانییە و دەستەی ژینگەش لە هەموو کوردستانا هەیە، مامۆستا سدیق عەبدولڕەحمان ئەو بەرپرسێتی خەریکی ئەم مەسەلەیەن، یا ئەیگەیەنینە دەستی ئەوان یا ئەیگەیەنینە لە برادەرانی پێنجوێن و ئەوان ئیشی بۆ کەن بۆی بیگەنە جێگەی خۆی. ئێمە خەریکی ئەم پڕۆژەین و ئەم پڕۆژەیەمان بڵاو کردۆتەوانێ کە بەوەی کە ژینگە ژین وەکو چۆن جۆن دیوی قسەیەکی زۆر مهمی هەیە ئەڵێ پەروەردە و ژیان لە یەکتری جیا نابێتەوە و هەروەها ژینگە و ژیانیش لە یەکتری جیا نابێتەوە کەوتت ژیان یەعنی ژینگە کەوتت ژینگە یەعنی ژیان. ئەم کارەی کە ئێوە ئەیکەن بۆ ئێستا نیە بۆ داهاتووە. ئەم کارەی ئێمە ئەیکەین لە ئێستاوەیە و بەردەوام. بەردەوامە. بەردەوام ئەمە ئەمە هوشیاریە. بڵاوکردنەوەی هوشیاری بۆ هەموو خەڵک و لە هەمان کاتیشا لەگەڵ بڵاوکردنەوەی هوشیاریەکە بە عەمەلیش دەست پێ بکەین. یەنی خەڵکانێکی زۆر هاتوونەتە پشتی ئەوەی کە پێیان وتوین ئێمە بە کرداری لەگەڵتاناین و ئامادەین لەگەڵتانا بین و هاوکاریتان ئەکەین. کەواتە ئەوان پیلەکانمان بۆ هێنن، باترە شکاوەکانمان بۆ هێنن، ئێمە کۆیەکەینەوە لە دەفری تایبەتیە و هەوڵەدەین بیگەیننە جێگەی خۆی. بەڵێ پڕۆژەکە لە ئێستادا باست لەوە کرد بەڕێزت وەکو وتت لە پێنجوێنەوە دەستی پێکردووە. بەڵێ. و کوێی ترە کە ئامادەکاری کرابێت لەلایەن ڕێکخراوەکەتانەوە تا پڕۆژەکە لەو شوێنەشەوە دەست پێ بکات بۆ نمونە سلێمانی وەرگرین. بەڵێ ئێمە هەستاوین بە نووسینی چەند نامەیەک، نامەمان نووسیوە بۆ وەزارەتی پەروەردە، نامەمان نووسیوە بۆ وەزارەتی خوێندنی باڵا، بۆ زانکۆکان، لەبەرئەوەی هەوڵ بەن خوێندکارانی زانکۆ ئاگادار بکەنەوە، بێگومان خوێندکارانی زانکۆ زۆر موهیمن کە ئەم وشیارییە بڵاو بکەنەوانێ. نامەمان نووسیوە بۆ وەزارەتی ئەوقاف، نامەمان نووسیوە بۆ دەستەی زانایان کە هەوڵ بەن لە ڕۆژانی هەینیا لە خوتبەکانا باسی ئەمە بکەن و ئەمە تەوعیەکی زۆر زۆر باشە مینبەری مزگەوت زۆر گەورەیە و ئەچێتە زۆربەی هەرە زۆری ماڵەکانەوانێ کە هەوڵی ئەوە بەین کە هەم بە کرداری و هەم وەکو هوشیاری ئاگاداری ئەمە بین و نامەمان نووسیوە بۆ دەستەی ژینگە لە هەموو کوردستانا و هەروەها بۆ دەستەی ژینگەش لە سلێمانی کە ئیشەکەن لەسەر پاراستنی ژینگە و چاکردنی ژینگە. هەموو ئەم نامانەمان نووسیوە بۆمان ناردوون و و دوێنێش لە سیمینارێکا کە ئێمە بەردەوام هەفتانە چەند سیمینارێکمان هەیە لە ڕێکخراوی ئازادبوون هەر بۆ ئاگاداریش لێرەوە بۆ ئاگاداری خەڵک لەبەرەی شوێنەکەی بزانن ڕێکخراوی ئازادبوون بە تەنیشتی مارکێتی زاراوەیە بەرامبەر بە هۆڵی خاک. زۆر باشە. هەر کەسێ کە باتری شکاو و پیل و ئەمانە بێنێت بۆمان لەوێ دەفرێکی تایبەتیمان داناوە قەباغی هەیە لەوێ کۆیەکەینەوە. هەر ئەو شوێنە هەیە کە هاوڵاتی بتوانێ هاوکارتان بێت لە کۆکردنەوەی پیل و پاتریەکانا؟ ئێمە لە هەوڵی ئەوەین، هەر بۆ نموونە دوێنێ چووم بۆ سەرتاشین یەکسەر بە پێم وتن بەو دووکانە تکام لێکردن ئەیان ناسم زۆر زۆریان پێ خۆش بوو وتم بەڵکو سەتڵێکی بچووک دابنێن لەم دەوروبەری دووکانەکانی خۆتان و خزم و کەسوکارتان هەر کەسێ پیلێ باتریەک شتێکی هەیە بۆتان بێنێ لەوێ دایبنێ و من خۆم یەم لێتان وەرەگرم لە هەموو ئەم شوێن چووم بۆ مەتعەمێک بە هەمان شێوە بۆ نان خواردن لەوێش پێم وتن تکام لێ کردن ناوی کاک جەبارە وتم کاک جەبار شتێکی ئاوایە وتی زۆر زۆر شتێکی باشە وە بە کرداری پشتیوانیتان ئەکەین یەعنی هەوڵەین لە هەموو شوێنێک سەتڵی بچووک دابنێین بۆ کۆکردنەوەی ئەمانە و ئەم تەوعیە بڵاو بکەینەوە یانی ئەم وشیاریە بڵاو بکەینەوە. زۆر باشە کاک جواد ئێمە هەمیشە باس لەوەکەین کە تەکنۆلۆژیا ئاسانکاریەکی زۆر زۆر ئاسانی بۆ ئێمە کردووە لەگەڵ ئەوەشدا پیلیش وەک ئەوەی کە هەر لە یاریەکی مناڵانەوە گەر ئێمە بیگرین لە ماڵەوە پێویستە لەوەی کە پیلی بۆ بەکار بهێنین هەنێ جار هۆشداری تاکەکانیش تا ئاستێک لەوانەیە برەو بەوە بات لەوەی کە ئێمە بتوانین بەکارهێنانی ئەم پیلە کاتێک کە بەکاری هێنین بە شێوەیەکی تەندروست و لە دوایش وەکو خۆت ئاماژەی پێکرد لە ڕێگەی ئەم ڕێکخراوانەوە دووبارە کۆ بکرێتەوە. بەڵام هەنێ جار ئەبینین لەوانەیە مناڵەکانمان گوێ لە ئێمە نەگرن بن ئەم پیلە دەری ئەکەن لە یاریەکانا و بەکاری ئەهێنن لەوانەیە هۆشداری دایک و باوکەکانیش ئەوە نەبێت بڵێ جا پیلێکە قەیچەکە با یاری پێ بکات کەواتە ئەبێت ئەم هۆشداریانە چۆن بڵاو بکرێتەوە لە چ ڕێگایەکەوە بڵاو بکرێتەوە بۆی کە ئێمە بزانین کە ئەمە چەند زیانی هەیە بۆ سەر ژینگە و هەروەها بۆ سەر تەندروستی خۆشمان. بەڵێ لە پێشەکیەکە زۆر جوان باستان کرد دەستان خۆش بێ سوپاستان ئەکەم بڕواتان بێ ئەوەندە پیل کە بە دەستی منەوەیە ڕەنگە دەریاچەی دووکان یا دەریاچەی دەربەنیخان پیس بکات. و ژەهراوی بکات و زۆر جوان لە پێشەکیەکانە باسی ئەوەت کرد کە ئاژەڵەکانیش تەسیر ئەکاتە سەر ئەوە ئەمە ئەچێتە ئەم ژەهرە ئەم مادەی سەڕەتانیە ئەچێتە ناو ماسیەکانەوە کە ئێمە ماسیەکان ئەگرین و ئەیخۆین ئەچێتە ناو لەشی ئێمەشەوانێ بەداخێکی زۆر گەورەوە ناوشیاری لە وڵاتی ئێمە ئەوەندە زۆر بووە کە زۆر جارە بینین ئەم باتریە یەت ئەیخاتە بەینی دانەکانیەوە ئەیجوێت لەبەرئەوەی گوایە شەحنەکەی زیاد کا بۆ چەند ڕۆژێکی تر ئیش کا کە زۆر زۆر ترسناکە یا ئەیاتە دەستی مناڵەکانی مناڵەکانی یاری پێ ئەکەن کە ئەمە کارێکی زۆر زۆر خراپە ئەم سەر و سەری باترێکە لە مەعدەنێکە کە ئەمە قابیلی ژەنگرتنە جگە لەوەی کە بەرگەکەشی هەر قابیلی ئەوەیە کە بڕزێت و پیلەکە خۆی کە پیلەکە کۆنە بێت تەماشاکە ساغە ئیتر گوێ ناتێ بە ساغی فڕیا بەڵام ئەم پیلە ئەڕزێت کە ڕزا ئەچێتە ناو ئەو خاکەوە یا ناو ئەو ئاوە و هەموو ئاوەکە تووشی سەڕەتان و تووشی ئەنواعی دەردەکات. دەیان توێژینەوە دەیان توێژینەوە هەیە لەسەر ئەم بابەتە. ئەگەر مەجالم بەن من یەک توێژینەوەتان بۆ باس ئەکەم لەسەر ئەوە. لە یەک توێژینەوە کە یەکێک لە مامۆستاکانی خۆمان کە لە تیمەکە مامۆستایەکی کیمیاییە کە هەڵبەت وەری گرتووە کە دەیان توێژینەوە هەیە لەسەر ئەم بابەتە سەیری کە ئەم بابەتە چەند ترسناکە. ئەم توێژینەوەیە ئەڵێت کاریگەری پیسبوونی ژینگە لەسەر تەندروستی زۆر بەهێزترە لە کاریگەری جەنگەکان و تیرۆر و مەلاریا و ئایدز و نەخۆشیەکانی تر. پیسبوونی ژینگە هۆکارێک بوو بۆ مردنی 9 ملیۆن ئینسان لە ساڵی 2019. بەپێی ئەو توێژینەوەیە کە گۆڤاری The Lancet بڵاوی کردۆتەوە لە 18 ی پێنجی 2022 بڵاوی کردۆتەوە کە کیمیایی ئەو ناو ئەو پیلە و ئەو ژەهرانەی کە لە ناو ئەو پیلە یەجگار یەجگار ترسناکە هەم بۆ ئاژەڵەکان هەم بۆ مرۆڤ. پیسبوونی ژینگە هۆکارێکە بۆ نەخۆشیە ترسناکەکانی دڵ، هەناسەدان، شێرپەنجە، سیل، سکچوون، ئەمانە هەمووی لێوە دەرەکەوێت تووشە بێت. ئامادەکردنی توێژینەوەکە ناوی زانایەکە ناوی ڕیچارد فۆڵەرە، لە ساڵی 2019 دا 6.7 ملیۆن کەس بە مردنی پێشوەخت بەهۆی پیل و باتریەوە مردوون. 1.4 ملیۆن بەهۆی پیسبوونی ئاوە کە ئاوی پیس کردووە. ئەم ئەم باتری و پیلانە ئاوی پیس کردووە. 1.4 ملیۆن کەس کە مردووە تەنها بەهۆی خواردنی ئاوە بووە کە بەهۆی ئەو پیلانەوە پیس بووە. 900,000 کەس بەهۆی ژەهراوی بوون و قوڕقوشمەوە. قوڕقوشم کە قوڕقوشمی تیایە یەجگار یەجگار خەتەرە هەم بۆ ژەهراوی بوون و هەم بۆ مادەی سەڕەتانی. لە زۆربەی جۆرەکانی باتریدا جیوە هەیە. جیوە یەجگار یەجگار خەتەرە. کە لە ساڵی 2013 لە یابان کۆبوونەوەیەکی زۆر گەورە کرا لە نێوان چەندین وڵات و دەوڵەتا کە بڕیاریان نا کە جیوە نەنێرن لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر بەڵام بەداخەوە هەر ئەنێررێ سا بەهۆی گەندەڵیەوە بێ بەهۆی قاچاخەوە بێ بەهۆی هەرچیەکەوە بێ ئەنێررێت. ئەو مادانەی کە لە باتریا هەیە گازی فریۆن کە گازێکە یەجگار یەجگار خەتەر یانی گازەکە هەر دەرناکەوێت کە تۆ پیلەکە ئەخەیتە ناو ئاوە یا فڕێیت لە ناو خاکە هەر دەرناکەوێت گازەکە ئەچێتە هەوا و لە ناو هەوا بڵاوەبێتەوە لیثیۆم ئەچێتە ناو ئاوە و لە ناو ئاوە ئەتەقێتەوانێ باشە ئەم مادەیە ئەتەقێتەوە بڵاو بێتەوە بە ناو هەموو ئاوەکە قوڕقوشم مەترسیدارترین ماددەیە بۆ ئەوەی کە بچێتە ناو خاکەوە یا بچێتە ناو ئاوەوە. کادیۆم، بەرزبوونەوەی فشاری خوێن، سگیەشە، کۆئەندامی هەناسە، ئەمە هەمووی لە باتری و لە پیل و لە ژەهراویبوونی ئاو و لە خاکەوە دروست دەبێت. ئەمە یەکێکە لە توێژینەوەکان کە ئەمە وێنەی پیلەکەشی تیایە، پیلەکانی گرتووە. دەیان دەیان توێژینەوەی وا هەیە لەسەر ئەم ئەم بابەتە کە بەداخەوە تا ئێستا لەگەڵ دەستخۆشیم بۆ دەستەی ژینگەپارێزی، بەڵام یەشتا ئەو هوشیاریە بڵاو نەبۆتەوە لە وڵاتی ئێمە کە ئێمە چۆن معاملە لەگەڵ ئەم باتری و پیلانە بکەین بەتایبەتی لە ناوچە پیشەسازیەکانە لای wireman ەکان لای fitter ەکان کە باتریەکان دەرەهێنن و ئەوە ئەکەن جۆنانێ فڕێی ئەیەن کە فڕێ درا ژینگە پیسەکات و ئەڕزێت مادەکان و بڵاو بێتەوانێ مادەکە بە هەموو لایەکە و لێرەشەوە تکام وایە. تکام وایە لە هەموو ئەوانەی کە باتری کۆئەکەنەوە یا پیل کۆئەکەنەوە بەتایبەتی ئەو باتری و پیلانەی کە ئەزانن ڕزیوە دەستکێش بکەنە دەستیان ئنجا کۆی بکەنەوە دەستی بۆ نەبن بە هیچ جۆرێک. چونکە یەکسەر ئەچێتە ناو جەستەوە. ئەوەندە مەترسیدارە. بەڵێ و بە بەو دەستکێشە بیخەنە ناو کیسەکەوە، کیسەکە گرێ بەن و دەستکێشەکەش، بەداخەوە ئێستا دەستکێشم لە دەستا نییە، دەستکێشەکەش بەم شێوەیە پەنجە بخاتە ژێر دەستکێشەکە، نەک دەستی تێوە با و ئاوا دەری بێنێ، ژێر دەستکێشەکە و ئینجا ئاوا بکات دەستکێشەکە بێنێتە دەرەوە لەگەڵ پیلەکانی بیخاتە ناو ناو کیسەکە و گرێی بات و بێنێ بۆ ئێمە. باشە مامۆستا باست لە مەترسیەکانی پیلێک کرد و ئەوەنەی من خوێنمەوە لەسەری یەک پیلی ئاوا کە دەیان مادەی تیا بەکار هاتووە هەشت مادەیان بە تایبەتی بۆ نەخۆشی شێرپەنجە زۆر ترسناکە. بەڵێ. باشە کەواتە ئێوە چۆن داوا لە دەزگا میدیاییەکان ئەکەن کە هاوکارتان بن لە سەرخستنی ئەم پرۆژەیە؟ ئێمە زۆر وەکو وتم زۆر سوپاسی ئێوە ئەکەین. من بۆ خۆم زۆر حەزەرەکەم لەوەی بچم بۆ تەلەفزیۆن. چەند جارێکیش هاتووم بۆ ئێرە لەسەر پەروەردە قسەم کردووە. بەڵام بۆ ئەمە بەڕاستی سوپاستان ئەکەم لەبەرئەوەی هەستم کرد کە ئێوە پشتیوانی لەم لەم بابەتە ئەکەن. میدیا یەجگار یەجگار موهیمە بۆ ئاراستەکردنی هەموو خەڵک بەرەو باشی، بەرەو پەروەردەیەکی باش، بەرەو وشیاری یا بەرەو خراپی. کە زۆر گلەیمان هەیە لە لە میدیاکان لە زۆر مەسەلە، بەڵام ئەمەی کە ئێوە کردتان ئەمڕۆ من داواکەم لە هەموو میدیاکان، لە هەموو تەلەفزیۆنەکان، لە هەموو ڕادیۆکان، ئەو ڕادیۆانەی بە تایبەتی زۆر بەناوبانگن و دیارن ئەوانە، کە ئەم وشیارییە بڵاو بکەنەوانێ و خەڵکی تایبەتی بانگ بکەن، مەبەستم ئەوە نییە تەنها من بانگ بکەن، ئەوان تەنانەت ئەگەر پەیوەندی بە منەوە بکەن من خەڵکی زۆر باشیان پێ ناسێنم، خەڵکی زۆر باش کە لە لە زۆر زۆر لە من شارەزاترە کە ئەم کارە بکات ئەوانە و زەرەرەکانی زۆر باش ئەناسێ، هیوادارم هەموو ڕادیۆکان، هەموو تەلەفزیۆنەکان و تەنانەت ڕۆژنامەکان ئەمانە بڵاوی بکەنەوانێ کە ئەمە مادەیەکی چەند خەتەرە، وەکو وتم ژینگە و ژیان بە هیچ جۆرێک لە یەکتری جیا نابێتەوانێ. یەعنی. شتێک هەیە کە بە داخێکی زۆر گەورەوە، دیارە خەڵک ناهەقی نییە، بەردەوام ڕوو لە دەسەڵاتەوە، دەسەڵات موهیمە لە هەموو دنیا، بەڵام لەگەڵ ئەوەشا خەڵک بۆ خۆشی دەسەڵاتە، یانی دەسەڵات یەک شت نییە، هەموو ئینسانێک لای خۆی دەسەڵاتە بۆ ئەوەی کە کاری باش بکات و دەسەڵاتیشە بۆ ئەوەی کاری خراپ بکات. لەبەرئەوە زۆر موهیمە ئینسانەکان لەناو وڵاتی ئێمە هەموومان بەیەکەوە هاوکار بین، پێکەوە بوون، پێکەوە ژیان بۆ ئەوەی کە بتوانین ئەم وڵاتە زیاتر سەوز بکەین و ژینگەی ئەم وڵاتە زیاتر بپارێزین و زیاتر بیبەینە پێشەوە. زۆر باشە کاک جیاد وەکو چالاکوانێکی مەدەنی هەوڵتان نەیاوە لە ڕێگەی سمینارەوە ئەم هۆشداریە بڵاو بکەنەوە لە شوێنە گشتیەکاندا لە قوتابخانەکاندا لە خوێندنگاکاندا لەبەرئەوەی لەوانەیە تا ئاستێک ئێمە هۆشیاری زۆرمان نەبێت سەبارەت بە تەندروست بەکارهێنانی پاتری و پیل؟ بەڵێ ئێمە وەکو وتم تیمێکی پەروەردەییمان هەیە. ئەمە ڕێک پەروەردەیە. ئەنی ئەم وشیاریە وشیاریەکی پەروەردەییە. بەداخەوە خەڵک وا تێگەیشتووە کە پەروەردە تەنها لە ناو فێرگەکانایە کە بەداخێکی گەورەوە ئێستا فێرگەکان لێرە لە سلێمانی و لەم شوێنانە داخراوە. لە ڕاستیا فێرگە پێش پەروەردە پێش هەموو شتێک لە ناو خێزانایە. لە پێش هەموو شتێکەوە لە ناو خێزانایە و مناڵ و لە ناو خێزانەوە تۆ بێ پەروەردە بکەیت و ئەساسی پەروەردە ئەوەیە دواجار ئنجا پەروەردە ئەچێتە ناو باخچەکانی مناڵانەوە ئنجا ئەچێتە ناو بە تایبەتی بازنەی یەکەم و بازنەی دووهەم کە هەموو فەیلەسوفەکان و زاناکانی پەروەردەی تەئکید لەسەر ئەوە ئەکەنەوە جەخت لەسەر ئەوە ئەکەنەوە تا هەشت ساڵ تا دە ساڵ مناڵ ئەبێ بە بناغەیە وەکو تەلارێکی زۆر زۆر بەرز ئەو بناغەیە لە تەمەنی سە ساڵیشا ناڕوا لەبەرئەوە ئێمە لە هەوڵی ئەوەین بەردەوام کە بچینە ناو فێرگەکانەوە لەوێ سیمێناراتیان بۆ بگرین هەر لەگەڵ هەموو سیمیناریکی پەروەردە باسی ژینگەش بکەین چونکە ژینگە و ژیان لە یەکتری جیا نابێتەوە وەکو وتم و پەروەردە و ژیانیش لە یەکتری جیا نابێتەوە هەمووی گرێدراوی یەکتریە لەبەرئەوە ئەوە ئیشی ئێمەیە و هەوڵی ئەوەین کە بکەین نەک هەر ئیشی ئێمەیە ئیشی هەموو ڕێکخراوە مەدەنیەکان بیرم نەبوو کە باسی ئەوە بکەم کە نامەشمان نووسیوە بۆ هەموو ڕێکخراوە مەدەنیەکان چونکە ڕێکخراوە مەدەنیەکان لە سلێمانی چەترێکیان هەیە هەموویان کۆبوونەتەوە و بە تایبەتیش لە ڕێکخراوەکەی ئێمە لەبەرئەوەی شوێنەکەمان باشە زۆر جار یەن لەوێ کۆبوونەوە ئەکەن و ئیش و کاری خۆیان ئەکەن تەنانەت بۆ ئەو چەترە و بۆ هەموو ڕێکخراوە مەدەنیەکانیش ئەینێرین و چەند گروپێکیش هەیە جگە لەوە کۆمەڵێک گروپ هەیە گروپی زۆر باش هەیە یەکێک لەو گروپانە گروپی پەنجەرە کۆمەڵێک خەڵکی ئەکادیمی و کۆمەڵێک خەڵکی سیاسی و کۆمەڵێک خەڵکی ڕۆشنبیری تیایە تەنانەت بۆ ئەوێش نیازمان وایە بۆ ئەوێش بینێرین. بەڵێ مامۆستا هونەرمەندان چۆن دەتوانن هاوکاری ئەم پڕۆژەی بەڕێزتان بن؟ بە نموونە وەرگرین خاتوو ئارێز لامانە هونەرمەندێکی شێوەکارە خاتوونێکە، خاتوو ئارێز چۆن ئەتوانێت لە ڕێگەی تابلۆکانیەوە باس لە زیانەکانی پیل و پاتریە بەکارهاتوو لە کارکەوتووەکان بکات بۆ ناو ژینگە؟ ئێمە لێرەوە داوا لە خاتوو ئارێز ئەکەین زۆر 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 سوپاسی ئەکەین ئەگەر بتوانێت چەند وێنەیەکمان بۆ بکێشێت لەسەر ئەوە کچێکمان لەلایە لەوێ لە ڕێکخراوەکە تەنها یەک وێنەی بۆ کێشام دوێنێ یەکسەر بڵاوم کردۆتەوانێ مناڵێکە کە دەسەبا بۆ باترێکە. بۆ پیلەکە. پێم وتووە چەند وێنەیەکی ترمان بۆ کێشێ. خاتوو ئارێ زۆر زۆر سوپاسێکەم و لەوە دوا گەر تەلەفونەکەیم بەنێ قسەی لەگەڵا بکەم پێی بڵێم کە چەند وێنەیەکمان بۆ بکێشێ زۆر زۆر مەمنونی ئەبین چونکە وێنە زۆر زۆر موهیمە. ئەوەی کە جاران پەروەردە وانە وتنەوە تەنها بە بە قسە کردن بوو و مامۆستا چۆ پۆلەکەوە تەنها قسەی ئەکرد بۆ ئەوان و ئەوان بێدەنگ دائەنیشتن ئێستا لە دیداکتیکا کە پێوترێ دیداکتیک لە خوێندنی تازە و لە پەروەردەی نوێ ئەوە نەماوە زیاتر بە وێنەیە. وێنە یەجگار یەجگار موهیمە کە تۆ بە وێنە هەر کەسێکی فێر کرد لە مێشکیا ئەچەسپێ وە ناچێتە دەرەوە جێگیر ئەبێت لەبەرئەوە ئێمە زۆر سوپاسێکەین بەڵێ بێگومان خاتوو ئارێز ئەتوانێ هاوکارتان بێت و بیرۆکەی زۆر باشی هەیە لە تابلۆکانیا بەڵێ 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 ڕەنگی داوەتەوە. ئەتوانێت هاوکارمان بێت تەنانەت لە شانۆکانا ئەتوانن هاوی یەک قسەیەک بەسە لە شانۆیەکا پێشکەش کرێ بۆ ئەوەی کە پیلێک بگرێ بە دەستیەوە بڵێ قسەیەک بکات لەسەر پیل بیبەستێتەوانێ بە شانۆکەی خۆیەوە کۆ چەند کاریگەری هەیە جەماوەرێکی زۆر دانیشتووە لەوێ سەیری شانۆ ئەکات هونەرمەند زۆر زۆر موهیمە لە هەموو بابەتەکانە تەنانەت لە هەموو ژانرەکانی ئەدەبا زۆر زۆر موهیمە بە نووسین بە شیعر بەمانە هەموو ئەمانە پێویستە هەوڵی ئەوە بەین کە ژینگەی خۆمان بەڵێ مامۆستا لە کۆتاییا ئەمەوێ بزانم کە ئێوە ئەم پیل و پاتریە لەکارکەوتوو بەکارهاتووانە کۆکەنەوە پلانتان چییە تا بە شێوەیەکی زانستی ئەم ئەوانەی کە کۆکراونەتەوە پیل و پاتریەکان لە ناوی ببەن؟ بەڵێ ئەوە تایبەتمەندی ئێمە نییە، ئەوە تایبەتمەندی دەستەی ژینگەیە. دەستەی ژینگە لە هەموو کوردستانە کە وەک وتم مامۆستا سدیق عەبدولڕەحمان ئەو بەرپرسێتی، ئێمە نامەمان بۆ نووسیون و پەیوەندییان پێوەکەین، قسەیان لەگەڵاکەین، بەڵام پێم وایە پێنجوێن ئیشیان کردووە بۆ ئەوە، ئەگەر دەستەی ژینگە لە ئێمەی وەربگرێ مەمنوونیانین، ئەگەر ئەوان نەیانکرد پەیوەندیمان هەیە لەگەڵ پێنجوێنا، و ئەوان قایمقام و شارەوانی و ئەمانە وەعدیان ناوە پێیان کە ئەوان ئیشی تایبەتیان بۆ کەن بۆ ئەوەی بیگەیەننە شوێنی یان تەلەف ئەکرێ کە من نەی نازانم چۆن تەلەف ئەکرێت یا تەلەف ئەکرێت یا ئەبێ بنرێت بۆ شوێنێک کە recycling بەڵێ مامۆستا لە کۆتاییا ئەگەر بە کورتی داواکاریت هەبێت لە هەر کەسێک کە ئێستا بینەری پرۆگرامەکەیە و و داوایان لێ بکەیت کە هەر پیل و پاتریەکیان هەیە کە مەترسیەکی گەورەیە بۆ ماڵەکەی خۆیان بۆ ژینگە لە داهاتووە کە بیگەیەننە دەست ئێوە. من لێرەوە داوا لە هەموو خێزانەکان ئەکەم ئەگەر مناڵەکانی خۆتت خۆشەوێ، ئەگەر خۆتت خۆشەوێ، ئەگەر کەسوکاری خۆتت خۆشەوێ تکات لێ ئەکەم باتری شکاو و پیل، پیلی کۆن کە پیلەکە کۆنە فڕێیمە، تکات لێ ئەکەم بیخەرە ناو کیسێکەوە هەڵی بگرە و بیگەینە بە دەستی ئێمە و بیگەیەرە بە دەستی شوێنی تایبەتی یا بە دەستەی ژینگە، ئێمە لێرە دەستەی ژینگەمان هەیە و فەرمانگەیەکی تایبەتییە، یا بیگەیەنە بە ڕێکخراوەکەی ئێمە بۆ ئەوەی کە ژینگەی هەموومان پاک بێت و خەڵک ئەوەندە بە دەست دەرد و نەخۆشییەوە نەناڵێنێت. ئێمەش هیوادارین هەموومان بەرپرسیارەتی هەڵگرین بەرامبەر بە ژینگە و بیپارێزین. زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئامادەبوونت مامۆستا جیهاد. زۆر سوپاس. ئێمە خۆشحاڵ بووین. زۆر سوپاس.